ئەگەرچی شەو درەنگەم ساقی بۆم تێکا کەمێکی تر کەوا ئەمشەو سەری هەڵدا لە ناخمدا غەمێکی تر کەوا ئەمشەو سەری هەڵدا لە ناخمدا غەمێکی تر. لە بادام ژەمە تێرکە منی تینووی جگەر سووتا. لە بادام ژەمە تێرکە منی تینووی جگەر سووتا. دەشی دیارە کە دەبینم ژەمێکی تر ژەمێکی تر دەچی دیارە کە دەبینم ژەمێکی تر ژەمێکی تر. ئەوەندە دەردەدار و بێ پەرستارم کە پێم وایە ئەوەندە دەردەدار و بێ پەرستارم کە پێم وایە لەسەر کێکی تەمەن هەڵنا گرێ تازە ژەمێکی تر لەسەر کێکی تەمەن هەڵنا گرێ تازە ژەمێکی تر. ڕەشایە ڕیحانە کەمەراشە خۆمی پێ ڕەشکە لە دوای باڵاکەم کەمەراشە دەست خۆش شەلال گیان. با بزانین بریارێ لیژنە یا هەڵسەنگاندنی لیژنە لەسەر ئەم گۆرانیە چۆن بووە. مامۆستا وری ئەحمەد فەرموو. دووبارە پیرۆزبایی دەکەم لە کاک جەلال لە حەقەتدا وەکو باسم کرد ئەو کوڕە توانایەکی دەنگی زۆر چاکی هەیە ڕووبەرێکی دەنگی زۆر پانوبەرینی هەیە و لە ڕووی نەشازەوە نەشاز ناکا زۆر بە هەستەوە گۆرانیەکە دەیەوێ بڵێ بە جوانی بیگەیەنتە ئاکام ڕەزم لە ڕووی ڕەزمەوە زۆر بە دیقەت زۆر لە ناو ڕەزمدا دەڕوا ینی بەڕاستیدا دڵخۆشکارە ینی ئەوە هیوادارین زیاتر بەرەو پێش بچێ و زیاتر ببێتە ئەستێرەیەکی گەش لە ئاسمانی هونەری کوردیمان لە دوا ڕۆژدا. زۆر سپاس مامۆستا دکتۆر کەرەم کیان. سپاس کاک جەلال. Ev goranî bi rastî baştir bû ji ya yekemîn. Yek jê edayê te baştir bû ew eda û ew tiştêk me behsa wî kir ew vîbrato û hejina hejandina deng lê baş museytir bû. Mumkin e ji ber goranî jî bi kêf hate bûye. Ji aliyê îqa jî baş bû ji xana yekemîn û xana duwemîn nextekî ev hebû destpêkê de wekî din temamê temam bû. Saetatun xweş. Gelekî spas. Gelekî spas. Mamosta Kewsar. زۆر سپاس کاک جەلال، بەڕاستی ئافەرم بۆ ئیختیاری گۆرانیەکەت و حەتا بۆ مەقامەکەی، مەقامی سێگا گۆران مەقامێکی زۆر خۆش و دەوڵەمەندە، زۆر بە باش تەکنیکەکانی کرد، چکم مەقامی سێگا یەکێکە لە سەختترین مەقام لە موزیک، پێم وایە زۆرینەی گۆرانی بێژ لەو مەقامە هەڵە ئەکات، ئەکەوێتە هەڵە، بەڵام ئافەرم کاک جەلال کە لە تەجروبەیەکی ئاوا تازە بتوانی گۆرانیەکی ئاوا سەخت بە باشی بڵێی. تەکنیکەکانی زۆر باش بوو، هاتنە خوارەوەکانی زۆر زۆر باش بوو، هەوڵێدا لە ئەکسنتی سەرکەوتن و دابەزینەکان وردەکارێکی جوانتر بکات لە قورگی، ئەوەش زۆر باش بوو، لە ڕیتم زۆر باش بوو، ئیتر هیچ شتێکی باش نەما باسی بکەین، هەمووی باش بوو. زۆر سپاس مامۆستا. مامۆستا یوسف فەرموو. جەلال، بەڵام ئەو سەرکەوتنەی کە با بڵێن لەم گۆرانیە هێنات لە میتۆدی گۆرانیدا دەبێت خۆت لە گۆرانی بدۆزیەوە، ئەنی خۆت بەشێک بی لەو گۆرانی کە ئەدای دەکەی، چونکە ئەبێتە دوو بەش، بەشی عقلی و بەشی شعوری، هەردووکی کە بێکەوە گرێ دەدەی دەتوانی دەتوانی ئادایەکی جوان بکەیت و ئادایەکی جوان بنوێنی. جا من هیوادارم ئەو هەندێک بەشێک لە ڕقی ڕقی جوولەی خۆت شل کەیتەوە، خاوی کەیتەوە بۆی بتانی بێک پارچە بێ کوتلە بێ کوتلە ئەحساس دابەزی بتانی سەرکەوتوبی، نەک هەر لە لە سێگا یان لە شتێکی ترە یان لە هەر شتێکی ترە بیڵیتەوە، ئەتوانی ئەو کوتلەی تۆ جۆرێک لە هارمۆنی نێوان خۆت و وشەکان و موزیک دەبات. چونکە ئێمە سێ کوچکەمان هەیە لە سایکۆلۆژیای میوزیک، سێ کوچکەمان هەیە، ئیحساسی ئەو کەسەی کە دەیڵێت ئادای دەکات لەگەڵ هارمۆنی میوزیک لەگەڵ ئەو وشانەی کە هەڵی دەبژێرێت. تر هیوادارم سەرکەوتوبی لە بەشی سێیەمیدا. زۆر سپاس دەکەم.